ژمارەیەک گەنجی باڵەکایەتین بەدەم بانگەوازەکەی ناوەندی کەلتوری چۆمانەوە هاتوون بۆ چاندنی هەزار بەڕوو. سەرەتا هەر یەکە و چەند بەڕوویەک دەکەنە تورەکەکانیان و بەسەر چەند تیمێکدا بەش دەبن و دەست بە چاندنی بەڕوو دەکەن. ئەم ژینگە دۆستانە هاتوونەتە گەلی دووبرایان بەڕوو بچێنن کەوا هاوینی ئەم ساڵ بەهۆی ئاگرەوە نزیکەی 5000 داری بەڕوو سووتێنرا. ئەیانەوێت پەیامی وشیاری بگەێنن و لە شوێنی بەڕوە سوتاوەکان بەڕوو بچێننەوە. بە پێی ئەوەی کە درکمان بەوە کرد هەستمان بەوە کرد دارە خۆڕستکەکان دارستانە خۆڕستکەکانمان لە ژێر مەترسی لە ناوچووندان هەم بەهۆی کارەساتی سروشتی و هەمیش بەهۆی دەستی مرۆییەوە ڕۆژ بەڕۆژ دارستانەکانمان ڕوو لە ناوچوونن. ئێمە ئەمڕۆ هەزار بەڕوومان لە شوێنێکدا ڕوانووە کە هاوینی ئەم ساڵ ئاگرێک لێرە کەوتەوە کە نزیکەی 5000 داری بەڕوو لە ئاکامیەوە ئاگرکەوتنەوەی سوتابۆی ئەم شوێنەمان هەڵبژارد. پێشینی و ئەرچی مەزیاتر ئەوەیە کە بەرگ لەوانە بکەین ئەو جاچاندنی ئەو بڕوانێ، بەڵام لە هەمان کاتیشدا ناکرێت دەستەوەسان بۆستین و لە پاڵبڕینی دارێک ئەنوێ چەند دارێکی کە لە داهاتوودا بژیت و ژنگەیەکی لەبار و سروشتێکی تەندروست بۆ نەوەکانی داهاتوومان بخینە ئاراوە و ئەو بەرپرسیارەتی لە ئەستۆی مەدا لە داهاتوودا لۆنەوەکانمان بە شێوازێکی باش بگەینە دەستینەوەی داهاتوودا. بەڕوو یەکێکە لە دارە بەتەمانەکان و بەپی زانیاریەکان تەمەنی دەگاتە 200 تا 400 ساڵ دەژی و لە جیهانی 600 زۆر لە داری بەڕوو هەیە. لە پێناو ژیانێکی تەندروست و کەش و هەوایەکی پاک پێویستە گرنگی بڕواندنی دار بدرێت. چاندنی دار لە ڕوانگەی ئاینی پیرۆزی ئیسلامیشەوە گرنگی خۆی هەیە و پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێت هانمان دەدات بە چاندنی دار و یەکێکە لەو چاکانەی دوای مردنیش مرۆڤ پاداشت و چاکەی لەسەر وەردەگرێت. ئێمە ئەمڕۆ وەکو چەند پەرلەمانتارێک لە پەرلەمانی کوردستان و وەکو هاوخەمی بۆ ژینگەی کوردستان بۆ پاراستنی ئاو هەوا و ژینگەی وڵاتەکەمان هاتین بۆ منتقەی باڵەکایەتی کە چەند گەنجولاوێک چەند چالاکوانێکی منتقەی چۆمان هەڵساون بە ڕواندنی هەزار بەڕوو لە ژێر ناونیشانی ڕواندنی هەزار بەڕوو ئێمە بەشدار بووین بۆ ڕواندنی ئەم بڕوانە بۆ پاراستنی ژینگەکەمان و بۆ هاوخەمیمان و بۆ دەستخۆشیمان بۆ ئەو جۆرە دیاردە جوانە کە پیشانی ڕۆڵەکانمانی بدەین، پیشانی گەنجانمان نەوەکانی داهاتووی بدەین تا ئەوانیش لە ڕێگەی ئەم جۆرە هەڵمەتانەوە ژینگی هەرێمەکەمان بپارێزی. وڵاهی ئامانزمان ئەوەیە کە ئەو دارانێک کە سۆتاینە قەرەبی ئەو دارانە بکەینەوە و زیاترش ئەو ناوچە سەوزایەتی زیاتر بێت چونکە خەڵکەکی زۆر گەشتیار و لەو منتیقەی ئەکات. بەراورد بە ساڵی ڕابردوو ئەم ساڵ ڕێژەیەکی زۆر لە پوش و پاوان لە سنووری سۆران و چۆمان و ڕەواندز سووتاوە کەوا زیاتر لە 1500 دۆنم زەوی دەبێت. بەم هۆیەشەوە هەزاران دۆنم پوش و پاوان و هەزاران دار و درەختی سروشتی و باڵندە و ئاژەڵی چێوی لە ناوچوون. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری باڵەکایەتی.